کوکرای خستوتی دا داوای بە پەلە باهناوچوونی ئەوەرەکانی سەرچاوەی شنگالیان کرد. داعشیان لە هەزوولانە سیاسییەکان کرد کاری جددی و بەپەلە بکەن بۆ ڕزگارکردنی ژیانی و ئاوارانە لە مەترسی. لە گردبوونەوەکەدا بۆ بەدەنگەوچوونی ئاوارەکانی سەرچیای شنگال گروپی کەرکووک بۆ پرسەنەتەوەیەکان و بەشداربووانی گردبوونەوەکە دەنگی خۆیان خستە پاڵدەنگی ئەو ڕێکخراو کەسایەتی و هێز و لایەنە سیاسیانەی کە داکۆکی لە ئاوارەکانی شنگال دەکەن. بە پێویستیان زانی حکومەتی هەرێم ئاوری جددی لەو ئاوارانە بداتەوە کە لە ژێر هەڕەشەی مەرگدایە بەهۆی هاتنی وەرزی زستان و سەرماوسۆڵە. او خلکی گل شنگال لسری چای شنگال ایرو د د دناف حصار کې دایا دناف تنگاسی کې دایا جبونه وان جی پیشګری خو جوان دکن سلاو ریزی خو جبونه خلکی شنگال جی او جبونه زندیان یعنی برخودنی وانی سر بلندی وانی پیروز باهی دکن گوت زما ور شاری کرکوکو ملبنی دیور خصنی کرکوکو یشتی نسمانی کو زال نمشار امر وکو همو خلشی کرکوکو ما گوتوانی اره درجه خوانه خیر پاردن جی همو ئازادی خوازەکانی زیهان بە تایبەتی گەلی کورد کە لە ڕۆژهەڵاتی کوردستان ئێستا قەنە بەدەست ڕژێمی تایەفەگەری یان بەسەبگەراوە ڕۆژان ئەساسیێننەوە بۆ ئێمە لێرە لەگەڵ خەڵکی خۆمان لە شاری کەرکووکە داوا ئەکەین ئەو تەوقەشی کەوا ئێستا قەنە لەسەر چای شنگاڵە کە ڕۆژانە تووشی ئازاد و مێنێت و برسێتی دەبنەوە لە ئەنجامی ئەو کەش و هەوا ناخۆشەکە ئێستاکەنە زستانی بەسەرا هاتووە بۆیە لێرەوە دەنجی ئێمە و دەنجی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ هەموو دەنجی ئازادی خوازانی کورد لە هەموو سوپاسەکەی کوردستان بۆ ئازادکردنی شنگاڵ و بۆ ئاوارەکانی شنگاڵە. چالاکوانان و ڕۆژنامە نووسانیش تاکید دەکەنەوە ئەرکی حکومەتی هەرێمە بەر لە هەموو لایەک کە بە پەلە بەهانای ئەو ئاوارانەوە بچێت و ڕزگاریان بکات. بەداخەوە ئێمە تا ئێستا هەسمان نەکردووە وەکو پێویست یعنی بەم مۆزعی جستانە و ناخۆشیە و ترساندن و تۆقاندنی ئاوارەکانی شنگال تا ئێستا کە لەسەر شاخن وا ماونەتەوە. ئەمە پرسێکە نازام ئەمە لە فانە قەپاتەکرێ بەڕاستی ئەمە دژ بە مافی مرۆڤە، ئەمە دژ بە هاوڵاتی بوونە. بۆیە پێویستە کە حکوومەتی عێراقی چاوی بەخۆیکدا بخشێنێتەوە وەکو حکوومەتی هەرێمی کوردستانیش، چونکە ئەمە بەشێکە لە هاوڵاتی بوونمان. وەکو گروپی کەرکووک پرسەنەتەوەیەکان پجیری خۆمان بۆوان دەربڕین و کە بڵین کەرکووکیش لەگەڵ ئێوەدایە لەگەڵ دەنگی ڕاستیخوازی ئەواندایە. یەکێک لە تراژیدیاترین کارەساتی مێژوو بە تایبەتی سەدەی 21 ئەو تاوانە قێزەونە بوو کە بەسەر ئێزیدەکان دەهات بەوەی کە هەزاران هاوڵاتی ئێزدی بوونە قوربانی پەلەماری دندانەترین تاقمی تیرۆرسی. لە ئێستاشدا هێزەکانی پێشمەرگە و گەریلاکانی هەپەکە بە هاوبەشی لە هەوڵی ئازادکردنی قەزای شنگال و پاکردنەوەی لە تیرۆرستانی داعش. بەناسایید کەناڵی ئاسمانی کەرکووک بەناونیشانی ڕامان لەسەر جینۆساید ئێزیدەکان